بلێ تەماشەوانین هێژان دەرباسی قامشلۆ دبێن ڕۆژەوای کورسانێ نوورەدین ئەحمەد ڕێبە بەرێگشتین دبستانان لەگەل منە دەمباش کەکێ نوورەدین کەک نوورەدین ئەژوێ پرسێ دەست پێ بکەم نوها بێگومان ئەڤ فۆرما بەکەلۆریا یا پۆلا دوازدەهان لە ڕۆژەوای کورسانێ لە دبستانی گوند دبن کۆنترۆڵا ڕێبەبریا گشتی ڕێبەبریا خۆسەردەنە حتا سالا ای سال جی بردوام کردن نوها او یک تی قدغه کردن اگر او یا قدغه کردن او راوستان دینا سیستما رژیم یا پولا دوازدهان چه بو از جوی پرسید از بیرک قطب دن تدنگی مکرد که که نوره دین دن قطبو که دیسا غا گرن کەکێ نوورەدین ئەز پرسا خۆ دووبارە دکم نوها ڕێبە بریا خۆسەر بریار گرتکو پۆلا دوازدەهان بەکەلۆریا سیستەما رژیمی یا خوێندنێ لەسەر قەدەغە بکە دەرباسی سیستەما خۆ ببە گەلۆ ئەگەری وێ یا گوهەراندنی چ بوو کەکێ نوورەدین گەرت وێ ناژمەرە زەلان ێوار باش ئەف ساڵا چووی مەسحەتا سفێ یازدە هەمە بەرنامجی خوا نەزرانە دبستانە ئەف ساڵا وەری مە حازیری خۆکردنە ئەم بەکەلۆریاژکی دەرباسی ڕەفێ بەکەلۆریاژ بن منهاجێمە جاهزن پەروەردامە جاهزە ئەم حازرن ساڵا وەری ئەم دەرباسی بەکەلۆریاژ بن ئەم منهاجێ خوا سفێ یەکێ حتا سفێ دۆزدەها ئەم دەرباسی دبستانە دکن ئەگەری قەدەغەکردناوێ چ بوون کەکەی نوورەدین پرسا من ئەو بوو یعنی ئەگەرە قەدەغەکردناو یا پۆلا دوازدەهان ژیان گو یا بەکەلۆریایی چ بوون کۆ بە قەدەغەت ناوچێ دەستێ مەداوێ منهاجێ مەبێ وێنە منهاجێکی دیبێ دمنهاج چێ نابن یعنی ئەم چ دبستانە دبن دەستێ مەدەبێ ئەو دبستان وێ منهاجێ مە پێک دبستانادا ئێ باشە کەکێ نوورەدین نوها مەسەلە حەتا ساڵا ئی ساڵ بە هەمان مەنهاجێ حکوومەتی برێ بەدچوو ج بۆچێ ئی ساڵ وە گوهەراند یانێ حەتا چەندین ساڵان وسا بەردەوام کرد گەلەوە ئامادەکاری کردن گردوێ بابەتێ دەت و زەلال بکەژمەرە حەتا پار من حەتا سفێ یازدەها قەدەغەکرد بوو جەم دبستانی دەولەتی سفێ بەکەلۆریا تەنێ مابوو ئی ساڵ حازریمەش بەکەلۆریا ڕێژی بچێ بوون ئەم دەرباسی دبستانی بەکەلۆریاژی بوون سفەیەکێ حتا بەکەلۆریا ئەمە حازری خۆکردە منهاجێ خۆ حازر کردیا مامۆستی خۆ پەروەردەکردە ئیدی گشتی دبستانە ئەم تخنە بن دەستی خۆدا کەکی نوورەدین نوها دبستانێن تایبەت رەخنە لەێ هەلوەس لەێ بریاری دەگرن دەبێژن کو نوها ڕێبە بریا خۆسەر گەر سیستەما خۆ دەرباسی دبستانان بکە ئەو خوێندەوانین کو دێ دیپلۆمایەن خو ژێ بەکەلۆریا یەئێن دەبن ڕێبە بریا خۆسەر دەوەر بگرن لە کوێ دەریێ بێنە قبولکردن لە چێ زانینگە هانوێ بخوێنن کی ژان وڵاتان دیکارم بخوێنن دوێ چەرچوەی دە رەخنێن وان هەنە برسڤاوە ژ بۆ وا رەخنەیان چییە برێز نوورەدین ئەحمەد حازریێ مەژبووی زانگە هەژکی هەنە هەتانها زانگە مەژکی ساڵا وەروێ چ شاگرتێ جەمە بخەرجی وێ دوا زانگهادایی قبول کردن زانگەی مەژکی منهاجێ مە منهاجێکی عالەمیە منهاجێکی لگۆر منهاجی جامعاتی عالەمیژکی حازر بێن ها کێ نوورەدین باشە دەپرسم نوها مەسەلە ئەم بێژن دبستان بەلێ ئەم بێژن دبستانەکی سفێ دوازدەها لە قامشلۆ تە ژلوێ دەرێتە خلاس کرد بوێ دیپلۆمەیی تێ بکارە بە بەکی نمونە ئەم بێژن و وڵاتێکی دنێ عەرەبی یان ژین حەرێمی وڵاتێکی دنێ هەرێمی یان ژی لە جیهانی لە ئەوروپا لە وڵاتێکی بکارە بێ بخوێنە ئەو پەیوەندی وەگەل و چێبوونەکەکی نوورەدین پەیوەندی ئمە حەتان هە جامعاتنە فەرەنسیرە تێکردیەمە هەنە دەمەکە نزیکدا ئەو ژکێوەژی چارەسەرکردن یانی شاگرتێکی جەما بخەرجی ئەو ژوێ ئاریکاری مەرە بێت جامعاتنە فەرەنسی هەنە جامعاتنە تایبەت خاس هەنە ساڵا ئینها حتا گۆ ساڵ کە دی شاگرتێمە بخەرجن بیکون مە حازری وا سەرێ سەدی سەد کردنە بە چلۆ حازری دمەە هەجادا مامۆستادا ئەو ساڵێکم تخەبتن مامۆستی خۆشوی بەکەلۆری ئەم حازر تکن بیکون ژبووی زانگە هێژکی مە مامۆستی خۆ
او زنگه خواهی هم حاضر کنن هم زنگه خواه برفرهتر کنن و هم علاقات ایمه ایدوالیجی که برفرهتر بونه او مامسته مجبر جمعه بخرجه ای گم کار بن و عبد نخوندن و دید نخوندن ای ام یعنی امنی کار بنجی که امی واشینا زنگه تایبت ای دروی ولات که نور دین گر او او پجراندین شبونی دبستانی نوه بنج پولا یکی حتا پولا دوازدهان هون دکارم به یکیش بوی رایا گشتی اشکره بکن گو دلی هف ولاتیان جی هون دلخوش بکن رحد بکن کو اف سیستما گو به درباس کری دی آستنگی آلوزی مزنج بوی خوندوانان چی نبه یعنی پیوندی و تا گوت لگل فرانسیا هنه لگل کی جان زانینگه فرانسیا هنه گر تو زلال کرنه که بدی من لگل چند زانینگه هنه جبوی کو جبوی تماشوانین مزلالیه هبی جنها حتى صار كدي في تاخي جنورا مش يعني بكالوريا الجامعة خلاص دي يعني صار كدي نورا شاقرتي ما ونورج بكالوريا خارجن حتى هنجي زانجيه مجي كي برفرهتر دبن يعني زانجيه من هال قام شلو هنا الرميلان هنا الحسكي هنا الكوباني هنا زانجيه مجي كي برفره دبن يعني امن هذا احصائي كي دستينن شن شاقرتي مج بكالوريا بخارجن والقاسي كرسي ما جامعاتي ما دي جيهبن غيري بوندي ما يدربا قو اما بشينا دربشي نهال پیوندیا گو مرتی دارین که نور دین هر جمع مرتی گوتن گو احترافه کن گو پجراندینک جبونی وان زنینگه هان تونیه وان باورنامه هان تونیه برسی با وش بوی ویه که چیه که نور دین ها از شاگرته گو بخرجی جمع زنگه ما بخرجی او شاگرتی ما حتا سال کدی بخرجی حتا سال کدی یعنی سالک پیش ما حتا هنه کی پوندی ما در بغر چیدن و دوبر اف کسی گو بخرجی و دولا ده کار کی ما چی کو دی یعنی ام حاجتی وا کسی گو جوا جماعت بخرجن اف کسی چی کسی جمع بخرجی و یعنی و دولاتی خود کار کی ام حاجتی ما بو انا که نه حو جهری در کار بک یعنی دوی چرچوی ده دخوازم بپرسم که کی نوردی نهام ام حاضری خود کن بله بله کرم ما مستهجا بله کرم ما مستهجا ام حاجت ام حاجتي ام حاجتي خورتي نونا خورتي زانا خورتي ام حاجتي وانا اف جواز عن كيما بخرجن ولاتي ما اباكن ام نبح يعني ام نلهي في وانا ام وابشينا دربا ام وحازرتكن ام وابفري نج دربرا يعني ام نجن وكا عقول يعني هرن دربا ام نحازري ولدكن ام حازريتكن اف شا اف خورتي ما ينها قو بخرجن چقاسی ام حاجتی وانا ام چقاسی کارن با اولاد آبا کرن ام قاس چقاسی کارن زنگی ها فرح کن ام چقاسی کارن دمی پیش دا معاملا و مصانع و ام پیش کتنی دولاتی خود چیکن ام نه دفکرن نو کام جویدی از رایم بشاده خوش ویدی بازدم ام نه اولو دفکرن ام حاضریت کن ام حاضریت کن ولاتا کی آبا کن ام دا کرن کن بله سپاس بو تنور دین احمد ری ببری گشتی دبستانا کوش قام مشلو ترگن سپاس بیتجی که یعنی سپاس بیتجی ساعت خوش ساعت خوش